بڕوانە، کارێک بکەی کە گومانت لێ بکات، خۆت دەزانی، ئارام و بێ فڕوفێڵ دەچی زەنگ لێدەی. باشە بەجێ. بڕۆ. زەنگ لێدە. چەندێک ڕێ؟ من کارێکم نییە چەندێک ڕێ. بیدە با بڕۆێ. با تووشت نەکات ها. بابە وا دیارە تۆ کارت ئەمە نییە. ئاشکرایە کە من ئەم کارە نیم بابە من لێرەما نەنووسراوە دز ئەگەر ئێستاش ئەم کارە دەکەم لەبەر بابمە کاکە نەخۆشە. ئەی خودا لێمان خۆش بە بۆمان دوعا بکە خودا تۆبەمان قبوڵ بکە توانیت لەلای ئاغامان ئیمام حسێن بپاڕێینەوە. نا تۆ دوعا مەکە دانێ بۆ خۆتشت دوعا کە. شەلام ڕاوەستە بۆ خۆم. سیگار سێ دانە بیستمە لەبیرت نەچێ. کێیە؟ سلام کاکە مەیانەت منم ئەبی ئەبی شیلافە. بەه بە شیلافەی ونبوو هاتەوە بۆ هێلانە خەم مەخۆ. ڕەمز. وما بەیزی سێ دانەی بیستمە. بیکەوە بزانم بیکەوە دەی. ئەمە خۆ تەواوە. ئای غوڵام گیان لەوێ خۆ دەتگرن. ئەی بڕۆم بۆ کوێ؟ وەرە بڕۆینە سەرێ. بڕۆ ئا بۆ پاڵم پێدەنی ئاه ڕاوەستە منیش لێم. ئەهای هەتیوە لەوێ بپەڕیتە خوارەوە دەمری. چی بکەم؟ لەم لاوە لەم لاوە. ئاوەسە با منیش بێم. باوەسە منی پیرە پیاویش بێم. لاومان نییە. بزانە وتت مەیمەنەت تۆی ناردووە؟ بەڵێ لەبەرە چوومە لای کاک مەیمەنەت. کاک مەیمەنەت وتی کاری من نییە بڕۆ بۆ لای کاک جەلال. ئێمەش هاتینە لای وەستا جەلالی پەنجە زێڕین. پاشان ئەویان دەستبەسەر کرد ها؟ نا بابە لە ڕێگەی سەربانەوە دەربازم کرد. ئەویش هەر وەکو واشە هەڵفڕی و دەرچوو. بزانم ڕۆڵە گیان. ئەم پاسەت لە کی دزیوە؟ لە بەندە خودایە ئەویش من نەمدزی ئۆتۆمۆبیلێ لێی دابوو دامی کردبوو کەوتووە ناوەڕاستی شەقامەکە جانتاکەشی کەوتبووە ژێر دەست و پێی خەڵک منیش هەڵم گرت. ئاخ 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 لە منداڵیەوە قینم لە جەماعەتی گیرفان بڕ بوو تۆ نەوت چیە ها؟ غوڵامم. دەڵێم نێوت چیە؟ هەر غوڵامم غوڵام حسەینم. ئاخ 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 تۆ شەرم لە نێوەکەت ناکەی ها؟ ها؟ بۆچی نەوەڵا هەمیشە شەرمەزاری نێوی خۆم بووە. بەڵام دەی ناچارم ئیتر، ئەمن خۆ دز نیم، لەسەر توێڵم نەنووسراوە دز، بەڵام بابم تووش بووە، تووشی مادەی هۆشبەر بووە. دەی منیش دەسم ناکەوێ، ڕاستییەکەی منیش زۆر دژوار پارەی دەست ئەخەم تا مادەی بۆ بکڕم، بەڵکو تووشی ئەم کراک و شتی وا نەبێ. هەی بژی، هەی بژی، ئیعتیاد خەریکین بەڵایەکی ڕزگاری زۆر دەکەین. خراپە. زۆر. ئاخرەکەیشی مۆرێکی خارجییان لێ هەر داوە. ئەو ئاخرەکەیم دیوە نیگەران بووم ڕۆڵە گیان. دەزانی ئەوە چییە؟ ئەمە شینگەنە، ئەویش یەک ساڵە، یانێ ویزای شینگەنی هەیە، ئەویش لە چە وەڵاتێک؟ گیان، خودایی گیان، فەرانسە. تا ئیستا ڕۆیشتووی؟ دەی لە کوێیە؟ بڕوانە کاکە گیان، ئەمە هی کەسێکی تایبەتە، تێگەیشتی؟ یانی ئەگەر تایبەت نەبوایە شینگەنی یەک ساڵەیان پێ نادا. هەر بۆیە کڕین و فرۆشتنی وەها پاساپۆرتێکی شینگەندان زۆر دژوارە. من ئەمە زۆر پێ بدەم 500 ئەویش لەبەرئەو سیروس مەیمەنەتە 600ی تێ کردوە. بابە بە قوربانی ئەو پەنجە زێڕینانەت بم دەی 200 دانەی تریش بنێ سەری. ئەلۆ بەڵێ. خوڵام لە کوێی؟ گیانە کەریم گیان. چیە دیسان بابم گرژ بووە؟ ڕڕڕ جەنابی کەم تا کورد بەڕێز لە ئەم لاوە. نا خوڵام بابت باشە. بڕوانە پۆلیسەکان هاتوونەتە سەر وەختەوە. پۆلیس لەبەر چی؟ بابە ئەم ناپیاوە ناسر فرۆشتوتی کاکە ئەمشەو خۆت لە هەموو شتێ تێگەی. بابە ئەم ناسر شیلافە ئێمەشی فرۆشت خۆ پێتم وتووە ئەمە زۆر شیلافەیە. وتم با ئاگادارت کەمەوە. ئاگات لە خۆت بێت کاکی گیان ئاگات لە خۆت بێ. ئێستا بابم خەریکە چی دەکات؟ خۆ بابمیان نەبردووە ها؟ بابت شارەزایە ماشەڵا. وتی دەمێکە لە ماڵ هەڵاتووی. هەروەها کوتی دەمێکیشە ئاگای لە تۆ نییە. کورت و کورمانجی ئاگات لە خۆت بێ. ئافەرین ئافەرین بارک اللە کاک کەریم کارێکی چاکت کرد ئاگادارت کردمەوە ئیشەڵڵا قەرەبووی بکەمەوە بەقوربانت بم. کاکە گیان. من ئەمە ئەو پەڕەکەی ئیدی 300 زیاتری ناکڕم. بابە خۆ ئێستا وتت شەشسە خەریکی پاشی دەزەبیتەوە. ئێوە خزم و کەستان هەمووتان داواکراون. وەرە ئەسڵەن با کارێکی تر بکەین. ئەتۆ 300 دانەکەت بنە گیرفانت خۆشم شتێکی لەسەر دانێم. وتت دەیەویست بچێ بۆ کوێ؟ فەرانسا. دەی هەر بژی. بڕوانە دەتوانێ کارێ بکەی ڕەسمی من بخەیتە جێگەی ئەو؟ ڕەسمی من بنە جێگەی ئەو. ڕەسمی تۆ لەبەر چی؟ لێمان گەڕێ کاکە گیان من ئاخرەکەی نەمزانی تۆ دەتەوێ ڕەس پاسپۆرتەکە بگۆڕی یا پاسەپۆرتەکە بفرۆشی ئا. بەقوربانی ئەو قەڵافەتەت بم بەقوربانی ئەو پەنجە زێڕینانەت بم ئاخر تۆ حاڵ و باڵی ئێمە دەزانی ئەو شیلافە ئەمنی فرۆشتووە بڕۆم بەشکەم لەوێ کار بکەم بۆ خۆم. جەنابی کەم تا کورت بەڕێز سێرکە وەکو ڕابردوو نیە خۆ ئێستا پۆلیس تۆ لە فڕۆکەخانەدا دەبینێ دوگمەیەک بەم چەشنە لێ دەدا جا ئەوسا تەواوی دۆسیەی تۆ و شیلافە و بابت پیشان دەدا هەمووتان دەستبەسەر دەکەن. بۆ من تەوفیری چیە لەم لاوە بە تاوانی جانتا دزین بمبەنە بەندیخانە یا لەو لاوە بە تاوانی ڕۆیشتنی نایاسایی. دروستە نێومان غوڵامە بەڵام لە نێو گەڕەکە پێمان دەڵێن غوڵام کەللەڕەق. ئەتۆ کاری خۆت بکە پارەکەشی پێت دەدەم ئافەرین دەستت چاو خۆش بێ فەرموو کاکە بزانم چی لێکەی ڕەسمەکەی ئەو وەکو من بکە. بڕوانە بڕوانە هما ئەم داهێنانی منە سەد ساڵ لە زەمانی خۆی لە پێشترە بۆ خەڵک دژوارە لە چۆنیەتی ئەم پرۆژەیە تێبگەن. کەی دەیانەوێت تێبگەن؟ نا ئیتر پێم بڵێ کەی دەیانەوێت تێبگەن دەی منیش ماندوو بووم. دەزانم. هەر ئەم مەرزێ دۆستم مێردی کردووە مێردەکەی دوو کەلاس سەوادی نییە لەسەر چوارڕێنی ئەستەموڵ دۆلار دەفرۆشێ خۆم دیومە بەم چەشنە دۆلارەکان بادەدا جا وەرە بزانە چ ماڵ و ژیانێکی بۆی ساز کردووە دیوگەلی جوان بۆ منداڵەکانی سەفەری هەندەران ئۆتۆمۆبیل ئاسوودەیی هەموو شتێ هەر لەم دوایەدا ئۆتۆمبیلێکی زۆر جوانی کڕیوە بۆ مەرزێ خانم ئەویش دەیکوتێ بە دەر و دیواردا. دڵنیابە کاتێ بەم داهێنانی منە ژیانمان خۆش بوو من جوانترین ئۆتۆمبیلی دنیات بۆ دەکڕم. من ئۆتۆمبیلم دەوێ من وەها کەسێکم بەڕاستی زۆر بەداخەوەم وا منت نەناسیوە من نە ئۆتۆمبیلم دەوێ نە پارەم دەوێ نە سەفەرم دەوێ تەنیا تۆزێک ئاسوودەییم دەوێ تێدەگەی ئاسوودەیی ئاسایش. سلام جناب دکتر. سلام علیکم. ئێوە دەبنە چی ئەم نەخۆشە؟ من ژنبرای ئەوم جەنابی دوکتور. بەختەوارانە لەم چەند ڕۆژە ئاستی وریایی ئەوان چۆتە سەرێ و ئێمە چاوەڕوانی ئەوەین تا کۆتای ئەم حەوتە ئەوان بە تەواوی خۆش و سڵامەت ببنەوە. خۆ دێتەوە سەر خۆی ئیشەڵا. ئینشەڵا. ببورن ئەوان کاریان چیە؟ وەڵاهی کار و پیشەیەکی وای نییە بەڵام دەی خوێندەوارە دوکتورای هەیە نیگەرانی خەرجەکەیت؟ نا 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 خەرجی کە پەیوەندی بە نەخۆشخانەو هەیە ئەفسەری دۆسیەکەی لێرەدا بوو. ئەرێ بەستەزمانە جانتاکەشیان دزیوە ڕاستەکەی ئێمەش دەرفەتمان نەبوو بڕۆین بۆ لای پۆلیس بەڵگەکانی بۆ بەتاڵ بکەینەوە پارەکەشی خۆت لەدەست چوو بە جەحانەمی نا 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 مەبەستم دزرانی جانتاکەی نییە ئەفسەری دۆسیەکە دەیگوت وا دیارە ئەم ڕووداوە بە هەڵکەوت نەبووە پێم وایە بە ئەنقەست ئەویان بریندار کردووە. منیش پێم خۆش بوو بزانم مەسەلەکە چییە. ئەنقەست بووە؟ بەڵێ. ئاخر ئەم زاوایەم ئەسڵەن لەوانە نییە کەسێ بیەوێ بیکوژێ. حەیفی ئۆتۆمبیلێک نەبێ بۆ ئەو بشکێ؟ بەهەرحاڵ وریا بن. لە یەکم دەرفەتیشدا بڕۆنە کەڵانتەری و مەسەلەکە پێوشوێن بگرن. خۆ دەزانن ئەم ڕۆژانە لە بەڵگە دزراوەکان چۆن کەڵکی ناڕەوا وەردەگرن. لەسەر ئیزنتان خوداحافیز. مستەفا گیان مەترسە ئەو پشتی قژەکانی ژیانت بتاشە. غوڵام گیان فەرموو ئاو. نۆشی گیانت لەم چای دارچینانەت نییە دانێ بۆ من؟ پاشان بۆت دێنم. ئێستا من چی بکەم؟ کاکە دەمەوێ وەکو پیاوە ماقوڵەکانم لێ بێی. دوکتور و ئەندازیارەکانت دیتووە وەکو ئەوان. دوکتورەکان خۆ زۆربەیان کەچەڵن. خوڵام دەتەوێ ناوەڕاستی قژەکانم بتاشم جا لەم لاو لەو لاوە بیهێنمە ئەو لاوە. خۆت گەوجی یا ئێمەت بە گەوج زانیوە تەواوی دوکتورەکان خۆ کەچەڵ نین نۆ کاپتن. ئەو دوکتورانە وا دێنە ئێرە کەچەڵن. بڕوانە من ئێستا لێرە خۆم دوکتورێکم هەیە ئەندازیاری دوکتورە فەرموو کەچەڵیش نیە فەرموو. خوڵام ئەمە خۆ قژەکانی فڕە تۆ خۆ قژت فڕ نیە ئەگەر بتەوێ فڕی بکەی دەی دەبێ شەش مانگە فڕی بکەی بەو جنسی قژانە وا تۆ هەتا هەمووی دەڕژێت و کەچەڵ دەبی و ئیتر حیچ نامێنێ بەسەرتەوە. تۆ خۆت فڕی شەش مانگەت کردووە وا کەچەڵ بووی. نا من میراتی بابمە. دەی ئێستا من دەبێ چی بکەم؟ لە قژەکانم گەڕێ. دەی سمێڵەکانیشم. وەڵامی بابم چی بدەمەوە؟ عەیبی نییە هەمووی بتاشە. جانیەکانیشم ببە سەرێ. ئەرێ لە بێخەوە بیتاشە. ئەوانەش کەمێ ڕێکوپێک کە. ئەگەر توانیشت پاشانی شامپۆیەک بە لەسەرە. خوڵام ئەو ڕەسمە پێ بدە جارێکی تر سەیری کەم. ها؟ بیگرە. دیسان شانازییەکی تر، بەرهەمهێنانی هێلکەیەک وا ناشکێ بە کەڵک وەرگرتن لە تەکنۆلۆژی نانۆ لە لایەن لێکۆلەرانی ئێرانییەوە. سەرکاری دڵی خۆشە. بابا ئەوانەی دەشکێ دانەی پانسەد تمەنە حەتمەن ئەوانەی وان ناشکێ دەیەوێ بیدا بە هەزار تمەن. بزانم ئەو نانەوەیە دی چیە؟ گەنمە، جۆیە، یانی دەیکەنە ناو خۆراکی مریشکەکان؟ وەڵاهی تا جێگەیەک من بیستوومە نانۆ هەر ئەو شتەیە دەیساونە سەر پارچە تا ئاو لێی دزە نەکا. تەبلێک بۆ قاتە دەکەن کە نە تەڕ دەبێ نە نم ئەگرێ. هەمووی درۆو دەلەسەیە تەنیا دەیانەوێ خەڵکی سەتەکێن بکەن. کاکە ئەسڵەن وا نیە وا ئێوە دەڵێن. ئێستا زاناکانی ئێمە بە کەڵکوەرگرتن لەم تەکنۆلۆژیە و لەیزر توانیویانە مەکینەیەک ساز کەن کە سەلولەکانی شێرپەنجە لەناو دەبات و هیچ زیانێک لە سەلولە ساغەکانی ناو لەش ناگەینێ ئەوانی تر دەکوژێ. برای بەڕێز تۆ خۆت بە چاوی خۆو دیتە؟ نا بەڵام لە گۆڤار و ڕۆژنامەکان نوسیویانە. ئەمانە هەمووی درۆ دەلەسەیە ئەمانە هەر دەڵێن ئێمە ئەم کارەمان کردووە و ئەو کارەمان کردووە. ڕاست دەڵێیتی لە ڕۆژنامەدا نوسیاوە موچەی خانەنشینەکانیان زیاد دەکرێت دەی کوای؟ سەرۆکی لێژنەی شێرپەنجە ئێران قسەی کردووە. بۆچی دەبێ درۆ بکا کاکە گیان؟ عازیزەکەی من شێرپەنجە لە کوێ بوو؟ شێرپەنجە هی ئەم گۆشتە سەڵ بەستووانە و ئەم ڕۆنانەی کە هی ناو بازاڕەیە. جاران کە ئێمە ڕۆنی کوردیمان دەخوارد بۆچی لەم قسە و باسانە نەبوو؟ بۆچی نەبوو؟ باوکەکەم ئەو کاتە خۆ نەیاندەزانی شێرپەنجە چییە، کابرا دەمرد دەستپەردەیان دەکرد کەسێکیش نەیەزانی لەبەر چی مردووە. بەڵام من پێم وایە نانۆ هەرە وزەی ئەتۆمییە. بەڵام بەشی ئاشتیخوازانەکەیە. هەرچی کە هەیە ئەو شتانەی وا ئەمانە دەڵێن بەوە سازمان کردوە درۆیە. مەگەر دەکرێ خەڵکی ئێران شتێک ساز کا کە فەرەنگیەکان لە پێش سازیان نەکردبێ؟ گرفتی ئێوە ئەمەیە کە بڕواتان بە خۆتان نییە. ئێرانی ئەگەر بیەوێ دەتوانێ لەسەر تەواوی لووتکەکانی زانستی جیهان ڕاوەستێ. نموونەکەشی هەر ئەم وزەی ناڤۆکییە. دڵنیابە ئەوەشیان هەر وەکوو نموونەی چینیەکەی ساز کردوە، پاشان دەردەکەوێ. ئەوەندە سەرمە نەسەر یەک ئاخرەکەی هەرچی کە هەیە مافی ڕەوای ئێمەیە. وایە. دای دەتەوێ بڕۆیە کوێ؟ شینگەلی فەرانسە کاکە. ئەی کاکە گیان دە تۆ بڕۆیە فەرانسە فەرانسە بڕۆتە کوێ؟ فەرانسەش دەچێ بۆ کامیاران. کارت چییە بەو کارانەوە کوڕی چاک ڕێنوێنیم بکە بزانم چی بکەم. کوڵم گیان خۆت خۆت چاک دەزانی من شارەزای ژاپۆنم فەرانسە و مەرانسە نازانم بابە بەڵام پێت کە گەیشتە ژاپۆن ئەوەندەی ستەمەکە کارت دەست کەوێ ئەوسا خاوەن کارەکەت مانەوەکەت دروست دەکات تا کاتێکیش تاوان نەکەی کەس کاری بەسەرتەوە نییە کە ویزات هەیە یان نا. ئەگەر ببینە پەنابەر دەبێ چی بکەین؟ ئەوەیان نازانم، بەڵام ئەو کوڕانە دەیانگوت ئەگەر بتەوێ ببیە پەنابەر کە پێت گەیشتە فڕۆکەخانە دەبێ پاسەکەت بدڕێنی پاشان بڕۆیە پێشەوە بڵێی I am پەنابەر یانێ من دەمەوێ پەنابەر ببم. بارەقەڵا بارەقەڵا ئەوسا بەڵگە مەڵگەیەکی شتێکی ناوێ نا؟ بۆچی نا ئیدی دەبێ بەڵگەیەک ساز کەی کە گیانت لە مەترسیدایە مەسەلەن پێشینەیەکی سیاسی ساز کەی کە ئەگەر بگەڕێیەوە بۆ ئێرە لە بەندت دەکەن. بەو چەشنە بە گیانی خۆت خێرا ڕاتدەگرن. دەی لەم دوو ڕۆژەدا چۆن پێشینە ساز کەم؟ شەقامەکان خۆ خەبەرێ نییە. جێگەی شەلاق لە پشتم دایە بەکار دێ؟ وەڵام سمێڵەکانت کوا؟ ئاخ غوڵێ گیان سوێڵەکانت چی لێ هات؟ وڵامی تەواوی بەڕێزانم بە ئیجازەتان. وەرە ژوورە کاکە گیان وەرە ژوورە بزانە چیم بۆت کردووە. ئەو دەس و چاوەت خۆش بێ پەنجە زێڕین. لەبەر مەیمەنەتەی دی دەڵێم دەم و چاوت بۆچی داپوشیوە؟ هەم بە دواما دەگەڕێن هەم ئەوەش نەمناسنەوە هەم ئێمە خۆمان لۆمەی هەموومان ئەکرد کاتێ سمێڵیان دەتاشی ئەوە خۆت ئەزانی ئیتر یانی چی خودا هیچ کەس تووشی خراپە نەکات بەشەر کە تووش هەبێ پیاوەتیشی ئەنێتە ژێر پێ بزانە چیم بۆت کردووە خودا دەزانێ ئەمە هاوتای نییە پاش مامۆستا فەرشیان بە خودا شتی وا نەکراوە ئەم کارانە مەکە تەنیا بڕۆ کەیفی لێ بکە. کاکە دەست و چاوت خۆش بێ کارێکی تریشم پێت هەیە ئەمە نابینی؟ ئەمە بەڵگەی داخواز لە دادگایە، ئەمەش بەڵگەی بانگکران بۆ بەندیخانەیە، دەبینی لەم پشتەیە؟ ئەو دووهەمییە. ئەرێ کاکە دەمەوێ ئەمانە بۆ من ڕێکوپێک بکەی. ئەمانە هی کێیە؟ هی خۆمە کاکە. بڕوانە، دادگاکەی بە جێگەی کەیفەری بکە دادگای ئینقلاب، باشە؟ لێرەش تاوانەکەی بە جێگەی دزیکردن بیکە سیاسی و ئەو شتانە. مەسەلەن چی؟ بەشداری لە خۆپیشاندانەکان. بەندیخانەکەشی بە جێگەی ڕەجایی شەهر بکە ئێڤین، ئەم حوکمەیشی لابە، دوو مانگەکە بکە دوو ساڵ، باشە؟ یانی چی؟ پیاوی چاک، وا دیارە مێشکت نەماوە ها؟ ناتەوێ تەواوی ئەمانە بکەمە حوکمی ئیعدام و لێرە بینووسم؟ ڕێگەیەکم بۆ نەماوەتەوە نۆکەرتم، من خۆ ئیتر لێرەدا هیچ کارێکم پێ ناکرێ، چارم ناچارە. بێڵا یا دەماننێرنەوە و بە شەق ئەمانخەنە نێو بەندیخانەوە، یا دەچینە ئەولا و دەکەوینە ناو شینگێل و پاریس و ئەو شتانە. خەونێکی خۆشت دیوە ها، ئەتنێرنە ناو ئۆردوگا بۆ ناو کەمپ، مشتێ نانەڕەقە دەکەنە بەرت بۆ حەفەشتەمە پاشانیش دەتنێرنەوە بۆ ئێرەو هەموو چەشنە ئازارێکت ئەدەن با پێت بابە وتوێ تۆ پیاو هیوابڕاوەکەی ئێستا بۆ هەر کەی ئەمڕۆ دەتەوێ؟ دروستی کە دەبێ زووتر من لە ئێران بڕۆم تکات لێ ئەکەم ئیتر. باشە هەوڵی خۆم بە تەواوی دەدەم بەڵام سێ چوار ڕۆژ کاری هەیە. نا بابە من سبەینێ ڕەجای شارەکە دەچم. زۆر کاری هەیە من دژوارە. دوو سبەینێ دەبێ لە ئێران دەرباز بم. بڕۆ دروستی ئەکەم بلیتت کڕیوە؟ ئەرێ کاکە دوکتور گرتوویە بۆم. ڕۆژگارە ڕۆژگارێکی خودا خراپە. ئیشەڵا خۆشی کاتەوە. بڕوانە چ ڕۆژێکە کابرا دڵی خۆش بوو بچێتە فەرانسە ئێستا خەریکە ئەمە بە جێگەی دەچێت. نۆکەرتم کارێکت بۆم بڕۆ نییە کاکە گیان. وڵامی ئەو عیلم و زانستە. بڕۆ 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 بەسەر چاو. بۆچی منت هێناوەتە ئێرە؟ بە قوربانت بم خۆی وتی بڕۆینە ئەوێ ڕاوەستین تا بێت و تۆ ببینە بە قوربانت. ئەی بۆچی ناتەوە ماڵە من ببینێ؟ کاک مەدەد مەگەر نازانی بۆی هەڵاتووە ناتوانێ بێتەوە بۆ ماڵ پۆلیسەکان وان بەدوایا. ئێرە خۆ جادەی قومە خۆ. دە منیش دەزانم جادەی قومە دەی. ڕەنگە هاتووە بچێ بۆ حەزرەتی مەعسومە لەوێ تۆبە بکا. ئەی خوای گیان شوکرت ئەی شوکرت خوای گیان. کاکە تا ترمیناڵ چەندەی ماوە؟ ترمیناڵ؟ ئەرێ کاکە هەر ئەوەی وا فڕۆکەکان هەڵەفڕن. ئەها مەبەستتان فڕۆکەخانەیە؟ ئەرێ کاکە. 40، 45 خولەک. 45 خولەک؟ مەگەر لە مەیدانی ئازادییە نەبوو؟ نا، 30 40 کیلۆمەتر دوور کەوتووەتەوە. ئێ؟ بەڵێ. بارک اللە بارک اللە. ئەمە ڕەقەمی کوێ بۆچی ئەوەندە سیفری هەیە؟ سفری زۆرە؟ ها. دەی هی هەندەرانە ئێ خۆیەتی. ئەلۆ چۆنی کولەکە؟ غوڵامم غوڵام حوسەینم منداڵی گەرەکە کۆن تۆ باشی؟ ئەرێ دوێنێ ڕۆیشتم ڕەقەمەکەتم لە دایکت وەرگرت 60 جار تەلەفۆنم کرد وڵامت نەدایەوە. مۆبایلەکەی منە ئیتر. مەگەر تۆ لە جاپۆن نەبووی؟ دەی چی بوو؟ دیپۆر کراوی؟ چیپۆر؟ ئاها ئەوەندە هاروهاجی تر. دەی بلژیک؟ ناوەوە لە نۆروێژیش بووی؟ بابا مارکۆ پۆلۆ چووی بە دەوری دنیا گەڕاوی ها؟ ئەرێ دایکت وتی ئێستا لە پاریسی. ئێمەی شینگەنی پاریسمان وەرگرتووە و خەریکین دێین بۆ لای ئێوە، ئەوەندەت زانی تەپم دا سەرت. ئەرێ کاکە من هەر ئێستا خەریکم دەچمە ترمیناڵی ئێران پێما سوار بم و بێم بۆ لای تۆ. نازانم ئیتر پێم وایە کاکە تا پاریس چەندە ڕێگەیە؟ تا پاریس؟ وەڵاهی پێم وابێ بە مەحتەل بوونی ناو فڕۆکەخانەوە شەش حەف کاژێر دەخایەنێ. شەش حەو سەعاتی دیکە. ئەرێ نۆکەرتم مەحتەلمان نەکەیە هەر دێمەوە تەرمیناڵەی تر گورگوڵاو بوو چی بوو؟ ئەرێ شادوگوڵ شادوگوڵ ئەرێ کاکە دێم بۆ شادوگوڵ دەتبینم. بیبە شوێنمە ها نۆکەرتم قوربانت بم خواحافیز. ئەویش دروست بوو. بە سەلامەتی تەشریف دەبەن بۆ هەندەران؟ بەڵێ لەسەر ئیزنتان. بۆ کار دەچنیدی؟ نا مامە دووسێ ڕۆژ لەمەوبەر ئێمە بووینە دوکتۆر خەریکین دەچین درێژەی پێ بدەین. بۆچی منت هێناوەتە ئێرە؟ من وتم من هەڵگرە بم بە بەلای غوڵام. مەدەد گیان بە قوربانت بم لە سەرت گەڕم تا وێ سەبر کە هەموو شتێ جێبەجێ بابا من بدەی. غوڵامم دەوێ نازانم ئەم کوڕە چۆتە کوێ. بڕوانە شاخوڵامیش دەبینی بڕۆین دەی. بۆ کوێ بڕۆین ئیدی من غوڵامم دەوێ. بڕۆین بە قوربانت بم غوڵامیش ئەمە دەبینی. ئیدی کێیە؟ بڕۆ لە پێشەوە دەیناسی ئیدی. ئەمە کێیە؟ بابە گیان کێیە؟ خۆم غوڵامم بابە گیان. من غوڵامم دەوێ ئەمە کێیە من غوڵامم بابە گیان. غوڵام ئەمە تۆی؟ ئەم جلانە چیە لەبەرت کردووە دیسان خەریکی پیلانە گێڕی؟ گیان خەریکم دەچمە هەندەران. هەندەران یەنی وەکو چی؟ پیاو ماقوڵەکانم لێ هاتووە خراپە؟ فێڵ مەکەیە. نا بۆچی بابا. بەرلوتت گرتووە؟ مەڵامەتم گرتووە وتم با تۆش دەستت بێنە خوارێ بزانم چی کردیە بە خۆت. دەست بێنە خوارێ. سمێڵەکانت تاشیوە؟ بابردی. پیاو نی کەس سمێڵی نییە. ئەی ئەی با من کاک ئیدی مەدەد باوکم نیم تۆ پیاو نی. بابا. تۆ لە ژنیش ئەی بە خەتری کاک مەدەد بڕۆ وەرە. بزانم. بەرە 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 بابا بۆ لێ دەدەی. باشە بە قوربانت بم سمێڵەکەی تاشیوە چی کردووە خۆت دەی. دەیگەڕێ کاک مەدەد گیان وا مەکە کاکە شەرمەیە سمێڵەکانی تاشیوە بێرە سەلام. سمێڵم بۆ دەتاشێ. بابا مەگەر نەموت لەو شەرمەتانە پێ بدە مەگەر نەتداوە. بە ساقەت بم زیادیشم پێدا و خواردویا وەلیاتۆ من چی بکەم بابا من ئێستا چی لێ بکەم ئەم ئێستا نەشەیە ئێستا لێمان دەدات دەتوپەتمانەکە. بابتە بەس دەزمانە بڕۆ دڵی بەگوێ بێنە خوا هەڵ ناگرێ چا غوڵامە بڕۆ دە بە قوربان بڕۆ دەی بڕۆ بە ساقەت بم لە دڵی دەربێنە. بابە گیان دەی ناچار بووم بە قوربانت بووم ناچار بووم تۆ هەر قسەی خۆت ئەکەی گوێ نای بە من من ناچار بووم نەمتوانی بە قوربانت بم بابە گیان. ئەمە جاری ئاخرت بێ ئیدی دووپاتی نەکەی ئەم کارە نەشیرنانە نا. من نۆکەرتم بە قوربانت بم ڕۆڵە گیان ئیدی ئێستا ئەتەوێ بۆ کوێ بڕۆی؟ دیسان ئەتەوێ جەرگی ئەو باوکەی خۆت خەریکم لە ئێران دەچمە دەرەوە. لە هەندەران ئەتەوێ چی بکەی؟ خەریکم دەچمە پاریسی تر شینگێلم وەرگرتووە خەریکم دەچمە پاریس. شینگێل چییە ئیدی؟ شینگێلەکە ئەخەنە نێو پاساپۆرتەکە و وەرم گرت ئەڕۆم بۆ پاریس. تۆ دەتەوێ بڕۆی پاریس بەبێ بابێت؟ دەی ئاخر من چی بکەم تۆ خۆ لەم شینگێلانەت نییە دەبێ ڕاوەستی من بڕۆمە ئەوێ پاشان کارەکان ڕێک ئەی بکەم. بابە بێچارەیە چ لێکەی بە تەنیا لێرە؟ ڕامسپاردووە بە کاک کەریم کوڕە بابا ئەمە خەریکە ئازار نا مەدە بابا کاکە بڕۆ گیان. خۆ نەوکەرتە ئەگەر نیبێ بڕۆ تۆ ئەخامە لەسەر چاوەکانم من بڕۆ خۆ دەچم زوو نەوکەرتە. دەگەڕێمەوە باشە دوام کە ڕۆڵە تەنیا گیان، باشە. کارەکەی من لەوێ باش بێت و ئەوسا بابە دێمەوە گیان من کارەکەم بە تەنیا لێرە مێڵە تکا لێکەم زوو بگەڕێەوە. بابە گیان بابە گیان، من قوربانت بم ئاگام لێتە قەزا لە قوربانت بم باوکت بابە گیان قوربانت بم ڕۆڵە گیان، قەزا لە باوکت کەوێ. ها بابە گیان ئەوەت پێ بێ ئەرخایەن بە ئەی بابە، متمانەت بێ بە ڕۆڵە من گیان کە پارە دێمەوە چییە؟ ئەمن تۆم گەرەکە بابە گیان، لۆکەتم من بابە تۆم گیان گەرەکە. پارەت ناوێ بیدە بە من هەر قەیدە ناکە باوە بە لای لە منەوە بێ ناتەوێ؟ ڕۆڵە گیان. کەی دێیەوە؟ من جارێ بڕۆم کارەکانم بڕوانە جێبەجێ بکەم کوڕەکەم ئەمەش بگرە لە نێو فڕۆکەدا ئەمە چییە؟ بە قوربانت بە قوربانت بم بابە گیان ئاگات لە بابم بێ ها ئەوە ڕاوەشە. توشم خۆت داناوە. لەگەڵ بێ. ها بیگرە بڕۆ بابە گیان. ئاگات لە بابم بێ شتێکی پێویست بۆی بکڕە بە قوربان زۆرم خۆش دەوێ، باشە، زۆرم خۆش دەوێ بابە گیان، زۆرم خۆش دەوێ. سەلامە، سەلامە، دەڕۆیە لایەوە. ڕۆڵە گیان، خوا لەگەڵ بێ. بە سڵامەت. خوا دەست پێرم. مسافرینی پەروازی پاریس، ئەمستەردام و ڤییەن خێراتر خۆیان بگەیەننە گێتی کۆنترۆڵی ڤیزا. مسافرینی پەروازی پاریس، ئەمستەردام و کاکە ببورە ڕیزی فڕۆکەکان کامەیە؟ بەلای ڕاستەوە بڕۆ. ئەمەیە؟ خانم ببورن ڕیزی فڕۆکە هەر ئەمەیە؟ بەڵێ گیانە هەر ئەمەیە. ڕاستی حاجی خانم بۆ یەک کەسیش لێرە ڕاوەستین یەکجار زۆرە. من یەک کەسم. هەر ئەم یەک کەسەیش بەڕێزە گیانەکەم هەمووانیش هەر یەک کەس یەک کەس دەچنە ژوورێ مەگەر سەرێ نانواخانەیە وا دانەیەک سەری نەبێ. دەی ئەم گاراجی ئێران پەیما ئێوە دەزانن لە کوێیە؟ چ قسەیەک؟ چیت وت؟ مەبەستت ئیرانەیرە؟ ئەرێ هەر ئەو ئێران ئەی بەڵێ. بەڵێ دیوەکانیان لە ژوورە، فڕۆکە جۆربەجۆرەکانیش هەر لێرە ڕادەوەستن، ئێوە بۆ کوێ تەشریف دەبەن؟ ئێمە لەسەر ئیزنتان دەچینە پاریس، خەریکین دەچینە بەهەشت. زۆر سەیرە ئێوە بە ئیران پەی مەبەستان ئیران ئەیر، دەی کەوایە پێکەوە هاوسەفەرین، ئێمە هەردوومان خەریکین دەچینە پاریس. ئێوەش تەشریف دەبنە پاریس؟ بەڵێ، ئێوەش بۆ بیزنس هاتوون؟ ئێمە نەخێر بە ئۆتۆمۆبیل هاتووین. دەزانم، یانی ئێستا بارت پێ نییە؟ بارمان دابەزاندووە، ئێستا خەریکی ئیشین. دەڵێم دەی دەکرێ یارمەتیەکی من بدەی؟ دایە گیان ئێوە خۆ ماشەڵا دەوڵەمەندن، ئەڵقە و ئەنگوستیلە و ملوانکەی زێڕ و ئێ دەی چەندە دەوێ؟ بینەرە نێو گیرفانت خراپ تێگەیشتی، دەڵێم یانی تۆ لەم سەفەرەدا وا هاتووی بۆ بیزنس و بارت پێ نیە، کەمێ ئاگات لە من بێ. ئیشەڵا خودا ئاگای لێت بێ، خەڵک چوون حاجی خانم فەرموو. بڕوانە کاکە. گیانە حاجی خانم. من حاجی خانم نیم یانی هێشتا نەچوومەتە حەج. گیانە دایە گیان. لەمە کە بە من بڵێی دایە خۆشم نایە. نێوی من ماهتەلعەتە منداڵەکانیش ماجان بانگم دەکەن. ماجان. ئەتۆ هەرچیت پێ خۆشە بانگم بکە باشە. کەمێ لێرە ڕاوەستە کچەکەم بێت با پێکەوە بڕۆین. کچیشتان هەیە؟ ئەرێ ئەلان دێت. نازانم بۆچی ماشاڵا پێت ناکەوێ گەنجی. تکا دەکەم لوتفتان. چووەتە کوێ؟ دایە گیان تۆ لێرەی من هەر خەریکم بە دواتانا دەگەڕم. کچم دیتم خەڵک خەریکن دەچنە پێشەوە وتم درەنگ دەکەوین. سلام علیکم. ئەوەم دەی. فەرموو درەنگە فەرموو. دایە گیان نایەوێ نیگەران بیت ئەم بەڕێزە هاوڕێی منە وتیان یارمەتیم بدەن. من خۆ ناتوانم ئێوە بە تەنیا بهێڵمەوە. ئەتۆ بڕۆ بە دوای منداڵەکەتدا وەرە بە قوربانت بم خودا لەگەڵ بڕۆ بڕۆ دەی بە دوای منداڵەکەت ئەی بە قوربانت بم بەڵێ ئیدی نا دەبێ بچێ بە دوای منداڵەکەدا بڕۆ گیانەکەم بڕۆ بە قوربانت ئیدی دایە سپاردە دەستی ئێوە تو خودا ئاگاتان لێی بێ باشە بڕۆ کچەکەم بڕۆ دایە گیان گەیشتی تەلەفۆن بکەی ها ئیدی دووپاتی ناکەمەوە ناتەوێ بێ بە چاوان بڕۆ گیانەکەم. ئەم بەڕێزە لێرەیە یارمەتیم پێ دەدا باشە ڕۆڵە گیان نیگەران مەبە بە قوربانت بم هەرچی زیاتر ڕاوەستی پارەی پارکینگەکە زیاتر دەبێت. بیهێنە گیانە چەرخەکە بێنە بۆ یارمەتیم وتم یارمەتیم بدەن. حەمباڵی شڕۆ بوو. بەقوربان بەس نابێتەوە ماجان بابم بارەت یەکجار زۆرە. دەستەکەی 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 لەسەرە لە کوێ دەستەکەی عەزیزەکەم دەستەکەی لەو بەر دەی بەقوربان نە ئێرە لەو بەر گیانە لەو بەر لێرە عەیبە بابە ئەمە دەستەکەیەتی گۆڕدراوە ها جاران دەماندا خوارێ وەڕێ دەکەوت ئێستا دێنە سەرێ وەڕێ دەکەوێت فەرموو فەرموو. ئای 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 توی بۆ چانەکەم ئاگا لێبێ نەیشکێنی توی بۆ چانەکەت هێناوتە لەگەڵ خۆت یا حسێن بنکەی پشکنینیان داناوە. بەڕێز کاکە لەم لاوە ئێمە پێکەوەین کێشەیەک نییە لەم لاوە بڕۆ خانمەکان لەم لاوە دەڕۆن فەرموو. ئێوە فەرموو ئێوە فەرموو بەسەر چاو فەرموو. لێرەوە نا کاکە لەو لاوە ئەسبابەکان لێرە بچنە ئەمانە لێرە دانێ خۆت بڕۆ لەو ڕاوەستە. بیهێنێ لێرەوە دەچێتە کوێ؟ دێتە دەرێ بڕۆ بە ڕاوەستە. ئاخر ون نەبێ تەواوی ژیانمە. دایان لێ مەبادا بیانشکێنی. فەرموو. ئەمانەش دانێ؟ بەڵێ هەمووی دانێ. نەبێ بە قوربانت بم ئەرێ تۆزایی ئەوێ. خاتوو ئێوەش فەرموون گۆچان و شتە کانزایەکانتان لەوێ دانێ. باشە بە چاوان. یا عەلی. هێواش هێواش هێواش. وردی نەکەی. جانتاکەم جانتاکەم. جانتاکەم جانتاکەمت لەبیر نەچێ زوو کە دێی. منم ڕۆشتم. بڕۆ بڕۆ نا بەڕێز گیان جانتاکەشت لەسەر ئەوانە تەواوی ژیانم لەوەدایە. کاکە گیان نیگەران نەکا ون بێ. نەبێ بڕۆ لەوێ داینە. ئیزن بدە بڕۆنە ئەنگوستیلە سەعات قایش ئەمانە دەکڕی؟ نا ئازیزم هەمووی لەسەر ئەو کەرەستە دانا خۆت وەرە ئەم لاوە. کۆتەکەشت دەرێنە. کۆتەکەشم دەرێنە. کۆتەکەشت دەرێنە بینە بەر. بەس کۆتەکەی تر کارێکی ترتان نییە خۆ. تکایە تشی بێنە. نەنا ڕاوسا ڕاوسا قایشەکە دەوێنە. ئەها قایشەکەیشم. چ بەزمێکی هەیە ئێرە. تەواوە. وەرە. ئەی بابا دیسان دەنگی بەزووە. وەرە ئێرە وەرە ئێرە. بۆ هۆڕ لێدە. شتێ تریش پێتە؟ من هیچێ ترم پێ نییە هەر ئەمانە بووە دامنا. ئەی بۆچی سیگناڵ دەدا لابوو شتێکت پێیە؟ نازانم ڕەنگە ئاسنی جەستەمان زۆر بێ. ئەسپەناجی زۆرە خۆین بابمان گۆرانیمان بۆ لێنێ. ڕۆ ژوورێ. دایە گیان ئەتۆ خۆت ئاگات لێ نییە تاوانی چەندە؟ ئای دوکتور گیان ئێوەش ماشەڵا دەست لە گاڵتە کردن هەڵناگرن ها ئێستا وەرە با بڕۆین. لە کەسێ پرسینی تر؟ کاکە ببورە. بەڵێ فەرموون. ببورە ئەم گاراجی پاریسە لە کوێیە؟ گاراجمان نیە لێرە. هەر ئەو کیوسکە کیوسکی پێڵێ چی ئەڵێ؟ مسافری ئێران ئێری؟ ئەرێ ئێرانی مەرێ بە قوربانت بم. هەر لەوێوە بەرەو لای ڕاست بڕۆ. لەو لاوە بڕۆ. سەفەرێکی خۆش. وەرە وەرە با بڕۆین. دەی زوو کە. کاکە پاریس لە کام لایە؟ پاریس نازانم بەڵام ئاودەست لەوێیە. ئای هەی. ئاودەستمان بۆ چییە؟ دوکتور گیان ئەتۆ خۆت گاڵتەیان لەگەڵ دەکەی و خەڵکیش گاڵتەت لەگەڵ دەکەن ئیتر بڕۆ بزانە دەبێ بارەکان ببەینە کوێ. ئێمەش وەکو شێتەکان بە دەوری خۆمانا هەڵدەفڕین. وەرە وەرە ئێرەیە کیۆسکی ئێران ئەی لێرەیە ئەوەتا لێرەیە. ئەمەیە الحمدللە ئاخرەکەی گەیشت. سەلام خانم. سەلام. پاساپۆرتەکەت بدە. بۆچی ئەوەندە درەنگتان کردووە؟ وەڵاهی بە دوای ئێرەدا دەگەڕاین. پاساپۆرت و بلیت تکایە. زۆریش گەڕاین. فەرموو. پاساپۆرتیشی دەوێ؟ بەڵێ. فەرموو. پاساپۆرت. بیدە کاکە با ڤیزەکەیشتان بۆ چێک هەروا چاوی لێکەیتێ. بیدە با چێکی کەم تاقی بکەمەوە. تکایە بارەکانتان لەسەر ڕێل دانێن. نا نا ئەوە نا ئەوە بدە بە من. نا نا ئەویش نا ئەویش ئەویشم بدەیە. نا نا ئەو ئەو لە نێو فڕۆکە لەگەڵم بێت باشترە بم دەیە دەڵێم لە نێو فڕۆکە بێ باشترە. تەنیا جانتا گەورەکە ماوە. ئاخ. توی گۆچانەکەشم بدە. بەڵێ بێڵە با بچێ. فڕۆکەکە شاگر شۆفێری نییە ئەمانە ببا. هێواش. فەرموو. باری زیادیتان هەیە کاکە. باری زیادی خۆ هی من نییە هی ئەم خانمەیە. کچم خۆ بە کۆڵ ناتەوێ بیبەی فڕۆکەی بەو زەلامیە دەیەوێ بیبات ئیتر. بۆچی لە سەرێکی دایە گیان دەڵێم باری زیادیتان هەیە یا بیبەن پارەکەی بدەن یا ئەوەی کە کەلوپەلەکەتان کەم کەنەوە. هەی هەی. ڕاست دەڵێ بۆچی لەسەریەکی ئەم قوتوی گۆچانە بێ بایەخە فڕێ دەبا بڕوا. ئای ئەمە قوتوی گۆچانە ئەنتیکەکەی منە دەبێ لەگەڵ خۆم بیبەم ئێوە بۆچی لەگەڵ من چەقەچەقەکەن خانم ناکرێ بیبەم. ئەتوانن ئەوە لەگەڵ خۆتان ببەن. بەڕێزم ئێوە بارەکەتان بنێنە خوارێ ئێوە بینێنە من سەرێ. بارێکم نییە هەر ئەمەیە. ئەمە ئەسلەن بارێکی نییە ناکرێ پێکەوە حیسێبی بکەین. های بەکی نییە تەنیا پەلە بکەن لە بەرگەیت دیسان پاساپۆرتەکەتان چێک دەکرێ. چی چێک دەکەن؟ پاساپۆرتەکانتان لەلاین پۆلیسەکانەوە دیسان چێک دەکرێ. مەگەر ئێوە چێکتان نەکرد دووبارە پۆلیسەکان چێکی دەکەن؟ ئەها. یا حسین.